ئازیزان و خۆشەویستان سڵاوتان لێبێ لە بەرنامەیەکی نوێ لەگەڵتان بەردەوامین بۆ ئەم بەرنامەیە باس لە بابەتێکی تری گرنگەکەین کە ئەویش نەخۆشی غودەیە ئەم نەخۆشیە ڕەنگە لەناو هاوڵاتیانە باو بێ و کۆمەڵێک زانیاری سەرەتایی لەسەری بزانن بەڵام ئێمە ئەمڕۆ بە شێوەیەکی زانستی باس لەوەکەین بزانین نەخۆشی غودە چییە و هۆکارەکان چین کە کار لەسەر ئەم حاڵەتە دەکەن گرنگی بە نیشانەکان دەدەین و چۆنێتی پشکنینەکان و دواتر باس لە خۆپارێزی و چارەسەرەکانەکەین وەک هەمیشە پرسیارەکانی ئەو ئاراستەی زۆر بەڕێز کاک دکتۆر زانیار نوری ئاغال دەکەین کە بەڕێزیان پزیشکی پسپۆری هەناوین سەرەتا پێکەوە بینەری بایۆگرافی دکتۆر دەبینین دواتر گفتوگۆکانمان بەردەوام دەبین. ئەم کاتەو باش کاک دکتۆر. کاتی ئێوەش باش زۆر سپاس. سپاس. سەرەتا با لەوە دەست پێ بکەین بزانین غودە چیە بە شێوەیەکی زانستی و جۆرەکانی چین؟ یەکێکە لە هەرە ڕژێنە گرنگەکان لە لەشی مرۆڤا تەمان کە ئەڵێن غودە واتە ڕژێن کە وتمان غودەی دەرەقی ئینجا مەبەستمان بەو ڕژێنەیە کە لە پێشی ملایە تۆزە ناوەکە کە لە عەرەبیەوە هاتووە بە کوردیش هەر بە غەڵەت هاتۆتەوە تەمان ئەمانە کۆمەڵک کوێرە لژێن ڕژێنن با بڵێن کوێرە گلاندن لە لەشی مرۆڤا هەیە یەکێک لەوانە بۆ نمونە لەسەر گورچیلەیە یەکیشان غودەی دەرەقیە لێرەیە ئەم غودەیە هۆرمۆن دەرەکەن کە هۆرمۆنیشان دەرکرد واتە تقریبان ئەتوانن کۆنتترۆلی هەموو پێداویستیەکی لەشی مرۆڤ بکات هەر لە نان خواردنیەوە هەر لە نظامی عاتفیەوە هەر لە با بڵێن هەزمەوە هەرسکردنەوە تەنانەت کارەکاتە سەر ئەوەی کە لە کاتی سترێسا و لە کاتی فشارە ئیعازە نێرێ بۆ دڵ ئیعازە نێرن بۆ دەماغ ئەمانە چۆن ئەڵێ وەکو message دایما لە ئیتیساڵان بەیەکەوە و ئەگەر خۆی تووشی نەخۆشی ببێ تەمان بۆیە نیشانەکانی ئاوا بە گەوری لە هەموو لەشا دەرەکەون لەبەری ڕەبتێکی تەواوی هەیە بە هەموو با بڵێن خاڵێکی لەشی مرۆڤەوە. بەڵێ کاک دکتۆر پێم باشە زیاتر گرنگی بە غودەی دەرەقی بەین وەکو بەڕێزت باست کرد ئەم جۆرە غودەیە چییە و جۆرەکانی چین؟ ئێمە ڕژێنێکمان هەیە کە پێڵێن غودەی دەرەقی بە کوردی پێڵێن پەریزادە ئەم ڕژێنە لە پێشی ملایە تقریبا شکڵەکی وەکو با بڵێین پەپولەیەک وایە ئیشێکی گرنگەکە ئەویژە هۆرمۆنی سارۆکسین ئەڕێژە و کۆنتترۆڵیشی ئەکات هۆرمۆنی سارۆکسین مهمەکەی لەوایە هۆرمۆنێکە وەکو وتم ئەچێتە هەموو بەشێکی لەشی مرۆڤەوە لە خانەکانەوە دەست پێکا تاوەکو ئەگاتە ئۆرگانەکان ئەم با بڵێن ڕژێنە جگە لەوەی کە ئەم هۆرمۆنە دەرەکە وا نییە بڵێ دەری بکات و وازی لێ بێنێ بەڵکو لەژێر ڕکێفی کۆنتترۆڵێکی گەورەیە لەژێر ڕژێنی با بڵێنەوەی کە پێڵە نوخاعی لەژێر مێشکایە ئەم دوانە لە ئیتیساڵن کە بینی سارۆکسین کەم بۆ لە لەشی مرۆڤە ڕژێنی پەریزادە زیاتر ئینتاجەکا زیاتر دەرەکا کە بینی زۆرە کەمتر ئینتاجەکا هەتاکو بتوانێ لە بەڵەنسا ڕاتگرێ چونکە لەشی خۆمان پێویستی بەوەیە مەوزوعکار نەخۆشی نییە پێویستمان پێ جاری وایە زۆر دەربکا لەبەر ئەویش یارمەتی ئەوە تەکا جاری وایە پێویستمان پێ کەمتر دەربکا ئەویش یارمەتی ئەوەیە ئەمە وا ئەکات بەڵەنسێک ڕاگرێ بۆ تۆ. بەڵێ کاک دکتۆر زۆر جار لەگەڵ مەسەلەی غودەیە کە ئەڵێن غودەی دەرەقیە هەندێک هاوڵاتی ئەڵێن غودەکەت سامە یان دەرەقیە ئەم غودەی سامە چییە وە چ جیاوازیەکی هەیە؟ جا موشکیلەکە لێرەوە دەست پێکا ئەم غودەیە هەر خۆی تووشی یەک جۆرە نەخۆشی نابێت بەڵکو وەکو زۆر ئۆرگانی تر کۆمەڵێکی زۆر نەخۆشی ئەگرێ هەر لە هەوکردنێکی بەسیتەوە هەوکردنێکی سادە وەکو با بڵێن لەبزەتێن ئەمیش هەوکردنێکی خۆی تووشە بێ ئەوی پێڵەن thyroiditis هەتا گاتە شێرپەنجە جاری وایە نەخۆشیەکانی زۆر زۆرن ئەوەی جەنابت باست کرد کە پێڵە غودەی سام یانی toxic واتە زۆر ئەڕێژێ بەداخەوە لەلای خۆمان ئەم ناوە وا بڵاو بۆتەوە کاڵێ غودەی سام هەیە یانی تۆ ئیتر مەترسیداریت و شێرپەنجەت هەیە غودەی سام شێرپەنجە نییە و نەخۆشیەکی کوشندەش نییە ئەگەر چارەسەر بکرێ تەنها بەوە دروستە بێ لێی تێگەچێ غودەی دەرەقی زۆرتر ئینتاج ئەکات زۆرتر سایرۆکسین ئەکاتە ناو خوێنتەوە. بەڵێ کاک دکتۆر کاتێک بۆ نمونە دوو کەس گفتوگۆ کەن لەسەر ئەوەی کەسێکیان نەخۆشی غودەی هەیە ئەڵێ غودەم هەیە ئەو تریشیان ئەڵێ غودەکەت هارە یان تەمەڵە لەبەرەوەی ئەم دوو چەمکە زیاتر چەمکێکی شەعبین و بەکارهێنرێ غودەی هار چییە خۆی و ئەو هۆکارانە چین کە واکەن ئەم غودەیە هار بێ یاخود زۆر دەربدا؟ تەبعەن وەکو پێم وتی زاراوەکان تۆزەکە هاتۆتە ناو کوردیەوە بە خراپ بڵاو بۆتەوە کە زۆر دەربکا هۆکاری زۆر زۆرە یەکێکیان لەوانە احتیمالە Graves disease بێ بەناوی دکتۆرەکەوەیە ئەگەری هەیە با بڵێین بە گرێیەک لەناو غودەکە خۆی سەری لێ تێک بچێت زۆرتر دەربکا ئەگەریشی هەیە لەژێر ڕکێفی با بڵێن ڕژێنەکەی ناو مێشکە ئەو وای لێ بکات زۆرتر دەربکا جاری واشە بە بۆنی دەرمانەوە وات لێ لەبەرئەوە ئەگەر نەخۆشێک هەستی بەوە کرد وەکو خۆت وتت گفتوگۆیەکیان کرد بەیەکەوە ئەبێ پزیشک بۆی یەکلایی کاتەوە خۆی ناتوانێ بە ئاسانی یەکلایی بکاتەوە کام جۆریانی هەیە. بەڵێ کاک دکتۆر کاتێک کەسێک غودەکەی هارە یان زۆر دەردانی ثایرۆیدی هەیە ئەو نیشانانە چین کە تیا دەرەکەون؟ تەبعەن نیشانەکان ئەتوانین پۆلێنی بکەین بە سێ بەشەوە بۆی ئاسان بێت چونکە زۆر زۆرن بەشێکیان هەیە زۆر زۆر باوە یعنی زۆربەی نەخۆشەکان هەیانە بەشێکیان هەیە مامناوەندە هەندێک کەسێتی بەشێکیشان هەیە دەگمەنە بارێکی نمونەیەکە بەمێ لەوەی کە زۆر زۆر باوە زەلامەکە نیشانەی قەلەقی لێ دەرەکەوێت دڵەڕاوکێی ئەبێ دڵە کوتێی ئەبێ، سەریع لێی ئەیا، لەرزینی ئەبێ، هەموو ئەو نیشانانەی کە با بڵێن لە قەلەقیا هەیە، لە با بڵێن نەخۆشی دڵەڕاوکێیا هەیە، لەمیشا دەرەکەوێ. لەوانی کە با بڵێن مامناوەندن، هەندێک کەس هەیەتی بۆ نموونە ئەیا لە چاوی، چاوی گەورە ئەکا، یەتە دەرەوە، ئەیا لەوەی مەسەلەن سوڕی مانگانەی تێک با، ئەم نیشانانە با بڵێن بە مامناوەندی دەرەکەون. هەشە دەگمەنە، بۆ نموونە نەخۆشێک هەیە ڕەبووی هەیە، بە بۆنەی غوددەکەوە وای لێیە ڕەبۆکەی قەت کۆنتڕۆڵ ناکرێ. چا نابێتەوە ئەبێ ئەویش چاکەیتەوە لەگەڵی لەبەر ئەم گروپی نیشانانە زۆر زۆرن وەک وتم هۆرمۆنەکە کارەکاتە سەر هەموو خاڵێکی لەشی مرۆڤ لە زۆر زۆر شوێنا خۆی پێ ئەکا و دەرئەکەوێت زۆر جار نەخۆشەکە بۆ بابەتێک یەت هەر نازانێ غودەیە یەت ئەڵێ مەسەلەن ئێمە تووشی دڵەڕاوکێ بووین هەستەکین دڵە کوتێمان هەیە یاخود یە بۆلا دەڵێ فشاری خوێنم بەرزەبێتەوە زەختم بەرزەبێتەوە کە دوایی تۆ بووی سەیرەکی ئەمە زەختی ئاسای نییە بە بونەی غودەکەوە وای لێهاتووە نیشانەکانی زۆر زۆرن و زۆر زۆر بەربڵاون، کورتی بکەینەوە لەو سیانەیە باشترە بۆی خەڵک بیناسێتەوە. زۆر باشە کاک دکتۆر، پێم وابێ لەسەر زۆر دەردان بە تەواوەتی توانیومانە message ەکە بگەیەنین، با باس لە کەم دەردانی هۆرمۆنی ثایرۆید بکەین، هۆکاری ئەمەیان چیە؟ هەر ڕێک بە پێچەوانەی ئەوەوە، چۆن مەسەلەن زەلامەکە وای لێیە غودەی لێی تێکەچێ thyroxine زۆر ئینتاج ئەکا، جاری وایە کەمتر ئینتاج ئەکا. تەبعەن ئەمیش هۆکاری زۆر زۆرە، ئەوەی کە ئێستا لەلای ئێمە باوە ئەوەیانە کە بەبێ هۆ دروست دەبێ. تەبعەن ئەمانە عادەتەن لە ئافرەت ئەیەن زیاتر تاوەکو لە پیاو شەش بە یەکن ئەوەنە توشی ژن ئەبێ ئەوەنە توشی پیاو نابن ئەم حاڵەتە جاری وایە خۆی ئەپوکێتەوە غودەکە جاری وایە خۆی غودەی سام بووە وردە وردە لە ئاخرەکە عەکسە بێتەوە ئەپوکێتەوە جاری وایە با بڵێین نەخۆشیەکە پێڵەن هاشیمۆتۆس یعنی لەشی خۆ خۆی زەلامەکە شەڕ ئەکا لەگەڵ خۆیا خۆی غودەکە ئەتوێنێتەوە جاری واشە بە بۆنی نەشتەرگەریەوەیە بە بۆنی دەرمانەوەیە هۆکاری زۆر زۆرە ئەویش نیشانەکانیشی تەمان ڕێک پێچەوانی ئەوە خەو ئەیباتەوە خاو ئەبێتەوە وەزن زیاکە بە پێچوانی ئەوەوە تەمەن سووری مانگانیان تێگەیە مناڵبوونیان تێکەیە و نیشانی دەگمەنیان هەیە جاری وایە لە پێستیان هەیە لەوانە ئەیە بە هەمان شێوە. بەڵێ کاک دکتۆر کاریگەری تەمەن چیە لەگەڵ ئەم حاڵەتە یاخود لەگەڵ ئەم نەخۆشیە؟ ئەبێ ئەگەر ئێمە بمانەوێ کاریگەری تەمەن بزانین ئەبێ پۆلێنەکەمان لێ تێک نەچێ بۆ نمونە تۆ گرەیڤس با بڵێین ئەوەی کە هەرە باوەکەی نەخۆشی زۆر ڕژانی غودەیە عادەتەن لە تەمەنی با بڵێین مامناوەندا دروست دەبێت سی بۆ 40 بۆ 50 ساڵ بەڵام ئێمە هەمانە لە مناڵا دروست دەبێت نەوعی تیایە لە غودەیە هەمانە لە پیرا دروست دەبێت وەکو شێرپەنجەکان یعنی هەر یەکەی تەمەنێک و پلانێکی خۆی هەیە. بەڵێ کاک دکتۆر ئەو نیشانانەی کە لە مناڵا دەرەکەون لەگەڵ گەورەکان هەمان شێوەن یاخود جیاوازیان هەیە؟ تەقریبەن هەمان شێوەن هەرچەنە خۆی ئەمە با بڵێن پزیشکێکی مناڵان زیاتر هینی کا چونکە ئەوەش وەکو با بڵێن دەریایەک وایە ئەوەنە با بڵێن تەفاسیل و detail ی تایە لەو بابەتەیە بەڵام ئێمە لە مناڵە حاڵەتێکی زۆر تایبەت هەیە خۆشبەختانە لە کوردستانە بۆ بە دەگمەن یانی بە دەگمەن ئەبینرێ جاران زۆر باو بووە ئەوش حاڵەتێکە ئەگەر دایکەکە سستی غوددەی هەبێ مناڵەکی وای لێ کرد با بڵێین بە نوقسانی دروستە بوو ئەم حاڵەتە بە دەگمەن ئێستا خەڵک ماوە هەیەتی هینی ئەو نەوە کۆنەن بەڵام ئێستا نەماوە. کاک دکتۆر بابەتێکی زۆر گرنگ هەیە هەنێک جار هاوڵاتیان لێتێکچوونێکیان هەبێ کاتێک کۆمەڵێک نیشانەیان هەبێ نازانن سەردانی چ جۆرە دکتۆرێ بکەن ئەوانەی کە نەخۆشی غوددەیان هەیە دەبێ سەردانی کێ بکەن؟ خاڵێکی گرنگە ئەمە چونکە تۆ ئەم نەخۆشیە وەک وتم بەربڵاوە هۆکاری زۆرە ئەبێ وردەکاری ئەوێ تاوەکو ئەیدۆزیتەوە هەر کەسێ نەخۆشی غودەی هەبوو پێویستە سەردانی پزیشکی هەناوی بکا بە هیچ شێوەیەک نابێت سەردانی پزیشکی نەشتەرگەری بکا لەگەڵ ئەوەی ئێمە لەگەڵ پزیشکە نەشتەرگەرە بەڕێزەکان دایمە لە هاوکاری یەکترینە بۆ ئیشکردن چونکە خۆت زانی بەشێکی گرنگ لە چارەسەری غودە نەشتەرگەریە بە هەناوی و بە دەرمان و ئەمانە چارەسەر نابن بەڵام ئەبێ لە ڕێی پزیشکی هەناویەوە بۆی یەکلاکاتەوە نەک لە ڕێی پزیشکی نەشتەرگەریەوە ئەمە مانای ئەوە نیە با بڵێین پزیشکی نەشتەرگەرەکە لەو ئیشە نازانێ بەڵکو لەبەر ئەوی تێکەڵ و پێکەڵیەکی زۆر زۆری تیایە ئەگەر بە ئاسانی جیا نەکرێتەوە ناکرێ وەکو چۆن من بۆ نەشتەرگەرێکە کە من خۆم پزیشکی هەناویم بۆ نەشتەرگەرەکە با بڵێن full stop ی منە کە نەشتەرگەری ویست ئیتر قسەی تیا ناکەم ئەبێ بینێرمە لای پزیشکێکی نەشتەرگەری ئەو قەرار ئەیا نیوەی لێ ئەکاتەوە هەمووی لێ ئەکاتەوە غودەکەی ئەڵێتەوە چانسێکی تری ئەیاتێ ئەڵێ با جارێ عەمەلیاتی بۆ نەکەم بۆیە ئەبێ لە سەرەتا لە خاڵ یەکەم وەکو لە هەموو جیهانا وایە ئەبێ سەردانی پزیشکی هەناوی بکا. زۆر باشە کاک دکتۆر کاتێک کەسێک ئەم نیشانە یاخود ئەم کۆ نیشانانەی هەبێ ئیتر بە زۆر دەردان یاخود کە کەم دەردانەوە کاتێک یەتە لای بەڕێزتان چ جۆرە پشکنینێک بۆ ئەم کەسانە ئەکرێ؟ تەبعەن وەکو وتم یەکەم جار ئەبێ مێژووێکی چاکی لێ پرسیت لە کێکەوە وای چۆنە نیشانەکانت چۆنە چۆن هەستی پێ کرد وردەکاریە ئێمە بە پێنج ڕەقە ئەوانە ناڕوا بەڕێوە ئینجا ئەبێ پشکنینێکی تەواوەتی بۆ بکەی بە دەستی خۆت کە پێڵن فەحسی سەریری هەتا ئەو دوا نەکات دکتۆرەکە فەحسی موختەبەری کارەساتە بینەری لە پێشە بەداخەوە ئێمە موختەبەرمان هەیە خۆی سەربەخۆ فەحس بۆ خەڵکەکە ئەڵێ غودەکە و تێکچووە تەبعەن هیچی وا نییە جاروار ڕەقەمێ دوان گۆڕانکاری تیا ئەبێ ئەبێ وریا بی بزانی لە کیا ئەو گۆڕانکاریە ڕوویاوە بۆیە ئەبێ یەکەم جار پزیشکێ ناوێکە مێژووی نەخۆشەکە وەرگرێ پشکنینێکی تەواوەتی بۆ بکا ئینجا پشکنینی تاقیگە پشکنینی تاقیگەکە بە پێی حاڵەتەکە یەکەمە دەگۆڕێ من گومانم لێ کرد Graves disease ە سێ چوار فەحسی تایبەتی خوێنم هەیە بۆیە نێرم گومانم لێ کرد با بڵێن ئەوەیە کە ملە خڕێکە یەتە دەرەوە با بڵێن غودەکە بارز دەبێ پێویستم بە سۆنەر و ئانەیە گومانم لێ کرد گرێیەکە گرێکە تۆزە گوماناویە پێویستەکە با بڵێن دەرزی بۆ بکەین تاوەکو زەرعی لێ وەرگرین پارچەیەکی لێ وەرگرین بزانین کامیانە ئیتر ئەمە پشکنینەکە لە ڕێی دکتۆرەوە قەرار ئەیرێ وەکو وتم بەداخەوە بە هیچ شێوەیە تاقیگە نابێ سەربەخۆ فەحسی غودە بۆ هیچ کەسێ بکا بە هیچ شێوەیەک ئیلا ئەبێ لە ڕێی پزیشکی هێناویەوە بێ لەبری interpretation ەکەی لێکدانەوەی فەحسەکە زۆر زۆر ئەگۆڕێ زۆر جار نەخۆشمان هاتووە بۆ نمونە هەموو پشکنینەکەی وەکو غودەی سام دەرچووە ئەوەی کە با بڵێن زۆر ئەڕێژێ بەڵام یەک دەرمانیشمان ناوەتێ چونکە نیشانەکانی تری نەبووە وتومانە مۆڵەتێک بە بە خۆت دوای ئەوەنە فەحس کەرەوە ئەوەندە ئاسان نییە بە زەلامێ بڵێ تۆ سستی غودەت هەیە کچێکی 20 ساڵ 25 ساڵ بێ پێی بڵێ من سستی غودەت هەیە هەموو تەمەنە ئەبێ تۆ دەرمان وەرگری ئەوەنە شتێکی ئاسان نییە وانە لەبەرئەوە ئەبێت تۆ بە نەخۆشەکە بزانی بۆ کێ قەرار ئەیەی چی فەحسێ بکا چی دەرمانێ وەرگرێ. بێگومان کاک دکتۆر ئێمە چۆن بتوانین خۆمان بپارێزین لەوەی تووشی نەخۆشیەکانی غوددە نەبین؟ هەندێکیان با بڵێین بەو دەرەچە ئیتر ئەوە خۆپاراستن نییە بەڵام ئێمە وەکو وتم جۆرێکیان هەبووە لە لای ئێمە لە کوردستان لە حەفتا و شەستەکانە ئەو جۆری غودەی بە بۆنەی نەقسی ئایۆدینەوە نەقسی یۆد بەوە بڵاو ئەبۆوە ئەوە لەبەر ئەوەی خوێ چاک کرا لە کوردستانە نەمان ماوە ئەو حاڵەتە با بڵێن بە نەقسی یۆد خەڵک تووشی ئەوە بێ هەندێکیان ناتوانانی خۆتی لێ پارێزی بۆ نمونە یەکێک لەوانە غودەی هارە thyrotoxic ە لە پڕە زەلامێک تووشێ بێ تر تووشی نابێ هەندێکیان ئەتوانی خۆتی لێ پارێزی بۆ نمونە لە کاتی سکپڕیە بزانی چی دەرمانێ بەکاربێنی بووی هەم زەرەر لە خۆت و هەم لە مناڵەکە نەیە بەڵام ئەوەی ڕاستیت پێ بڵێم زۆربەی زۆریان ناتوانانی خۆتی لێ پارێزی نەخۆشەکە دەرئەچێ و پێویستە چارەسەری بۆ وەرگری. زۆر باشە کاک دکتۆر پێش ئەوەی بچینە سەر باسی چارەسەریەکان ئەمەوێ یەکسەر لەوە دەست پێ بکەم ئەگەر کەسێک ئەم حاڵەتە ئیهمال کا نیشانەکانی تیا دەرکەوێ جوان. کۆ نیشانەکانی هەبێ چ مەترسیە لەسەر ژیانی ئەم کەسە دروست ئەبێ؟ زۆر فەرقەکات ئەگەر ئیهمالی بکات تەمان وەکو وتم زۆربەی زۆریان سوپاس بۆ خوا چارەسەر ئەکرێن نەخۆشی غودە تەنانەت هەیانە حەتا ئەوی کە هەموو تەمەنی دەرمان وەرەگرێ وەکو کەسێکی ئاسایی ئەژی یەک زەرەر لە تەمەنی و لە نیش لە لاشەی نایە بەڵام کە ئیهمالی کرد کێشەیە کە ئیهمالی بکەی شتی تر بەدوای خۆیا ئەیەنێت بۆ نمونە ئەگەر کەسەکە سستی غودەی هەبێ ئیهمالی کا نەچێ چارەسەرەکان بە چاکی وەرگرێ موتابەعەی نەکا لای پزیشک دوایی وای لێ کارەکاتە دڵی کارەکاتە با بڵێین پێستی کارەکاتە ناو ئۆرگانەکان هەر هەمووی چکە وەکو وتم ئەم هۆڕمۆنە کارەکاتە سەر هەموو لەشی مرۆڤ لەبەرئەوە ئەبێت تۆ لەژێر چاودێریا بێت دەرمانەکان بە مەزبوتی بخوا هەندێکیان وەکو وتم خۆشبەختانە کەمە ماوەی ساڵێکە شەش مانێکە هەندێکیان دوور و درێژە بەڵام ئەگەر بە مەزبوتی بچێ بە دوایە چارەسەرەکرێ. زۆر باشە کاک دکتۆر کاتێ نەخۆش یەتە لای بەڕێزت دوای دەرکەوتنی نیشانەکان لای بەڕێز و دوای پشکنینەکان دەرەکەوێت کە بەڵێ ئەم کەسە کێشەی لە غودەی هەیە ئەو چارەسەریانە چین کە بۆیان ئەکرێ؟ وەک وتم جۆرەکەیم دۆزیوەتەوە با بڵێین هی کامیانە جارێ زۆرە ڕێژە یا کەمە ڕێژە شێرپەنجەیە یاخود ئاساییە ئینجا کە زۆرە ڕێژە کام نەخۆشیانە بەپێی ئەوە تۆ قەراری دەرمانەکانی بۆ ئەی بۆ نمونە ئێمە حەبمان هەیە بۆ ئەوی کە زۆرە ڕێژە بۆی ئەنوسی بۆ نەخۆشەکە بە پلانێکی ڕێک و پێک چونکە نابێ هەر ئاوا بیتێ و بڕوا ئەبێت چاودێری بکەم دەرمانانە دەرمانی هۆرمۆنین هەڵگرتنی حسابی تیایە چونکە ئەگەر بەر هەتاو ئەوانە بکەوێت زۆربەی ئیش ناکەن ئینجا دوای ئەوە کە ئەمانەمان بۆ کرد ئەبێت دایمە لە چاودێریا بێ بۆ نمونە نەخۆشمان هەیە پێویستە دوو مانگ جارێ ببیندرێ نەخۆشمان هەیە شەش مانگ جارێ ئەوێ نەخۆشمان هەیە ساڵی جارێک ئەیەوێ بەپێی با بڵێین جێگیربوونی نەخۆشەکە و بەپێی حاڵەتەکەی ئەگەر زانیمان بە دەرمان ئیستیفادەی نەبوو پەنا ئەبین بۆ شتی تر ئەگەر زۆری بڕێژێ و بە دەرمان چارەسەی نەبێ نەشتەرگەریمان هەیە نەشتەرگەری نەکرا ئەتوانین با بڵێین ئەوەی کە پێڵێن بە تیشک بۆی ئەتوێنرێتەوە. Ablation، ئەتوانین ئەوەی بۆی بکەین، ئەوە تەبعەن لە ئێراقا نییە، ئەوەش یەکێکە لە چارەسەرەکان. ئەگەر بۆ نموونە با بڵێین زەلامەکە غودەی هەبێ لە کاتی مناڵ بوونا، ئەبێ زۆر بە وردی بزانیت لە کاتی سکپڕیا چۆن دەرمانەکانی بەیتێ، چونکە فەحسەکەش ئەگۆڕێ ئەو زانیارییە هەر بزانە فەحسەکە ئەگۆڕێت، چونکە تۆ ئەبێ دایکەکە بەشی مناڵەکەش غودە با. هۆڕمۆن ئەبێ با بەویش لەبەرئەوە فەحسەکەش ئەگۆڕێ فەحسی موختەبەرەکان زۆربەی لەسەری نییە لە سکپڕیا چۆن ئەکرێ جا دکتۆرەکە کە بیبینێ جاری وایە لێی تێگەچێ بێ بزانیت بۆ سکپڕی چی دەرمانێکی بەیتێ. زۆر باشە کاک دکتۆر وەکو بەڕێزت باست کرد یەکێک لە چارەسەرەکان نەشتەرگەریە جا هاوڵاتیانی ئێمە هەندێک جار کێشەیان لەگەڵ چەمکی نەشتەرگەری هەیە یەکسەر لە وشەکە ئەترسن ئەوانەی کە خودیان هەیە لە چارەسەرەکانە کەی پێویست ئەکا نەشتەرگەریان بۆ بکرێ؟ ئاخر ئەبێ وەکو وتم بچینەوە سەر جۆرەکەی ئەگەر بۆ نمونە زۆر بڕێژێ و لە دەرمانا فەشەل بێنێ ناچارەبین پەنا بەرین بۆ نەشتەرگەری ئەگەر کەسەکە وای لێبێ ملی با بڵێن ئەوەنە گەورە ببێ کار بکاتە سەر هەناسەی و نان خواردنی و ئەوانەی لێ تێکبا ناچارەبی نەشتەرگەری بکەی چونکە بە دەرمان ئەوە بچوک نابێتەوە ئەگەر زەلامەکە با بڵێن گومانمان لێکرد گومانێکی بچوک کە ئەمە شێرپەنجەیە ئەم غودەیە وای لێهاتووە پێویستەکە نەشتەرگەری بکات، نەشتەرگەرەکە ئەگەر لە لای پزیشکێکی شارەزا بیکات کە خۆشبەختانە لێرە زۆرمان هەیە لەوە، ئەگەر بیکات هیچ کێشەیەکی گەورەی بەدوایان نایەت، لەبەرئەوەی نەشتەرگەرێکە با بڵێین چۆن ئەڵێ لەژێر چاودێری دکتۆرا کراوە و لەژێر چاودێری هەناویا کراوە زۆربەی کات بەبێ موشکیلە لێی دەرەچێ. بەڵێ دەست خۆش بێ کاک دکتۆر. هاوکارانم ڕاپرسیەکیان بۆ ئامادە کردوون، چوونەتە ناو هاوڵاتیان و کۆمەڵێک پرسیاریان لێ کردوون دەربارەی ئاستی زانیاریان لەسەر غودە و ئەوانیش کۆمەڵێک پرسیاریان بۆ ئێمە ناردووە کە ئاڕاستەی دکتۆرێکەینەوە. با سەرەتا بینەری ڕاپرسیەکە بین دواتر بەردەوام دەبین. هیچ زانیاریەکت هەیە لەسەر نەخۆشی غودە؟ نەخێر هیچ یانی بەس بیستومە لەسەری کە نەخۆشیەکە و تەواو هیچ شتێکی ترم نییە یانی زانیاری لەسەری بە وردی. خۆت یا هیچ کەسێکی ئەندامی خێزانت ئەم نەخۆشیەیان هەیە؟ بەڵێ خوشکەکەم غودەی هەردوو خوشکەکەم غودەیان هەیە و دایکیشم غودەی هەیە بەس خۆم نیمە ئەو نازانم کە دوو جۆر غودەیە یعنی وابزانم سام و خارجیە شتێکی لەو بابەتەیە بەس ئەوەی لێزانم لە ڕووی نەخۆشیەکەوە و ناشزانم هۆکاری دروستبوونەکەی چییە. پێت وایە نەخۆشی غودە نەخۆشیەکی بۆماوەیی بێ؟ وا هەست دەکەم لەبەرئەوەی من کە دایکم هەیەتی خوشکەکانیشم هەیانە ئەوە یانی بۆماوەییە لە هەر هەموومانا نییە ئەوەش پێچە مچ بێتمەوە سەر باوکم باوکم نیەتی بەس دایکم هەیەتی ئەوە ینی بۆماوەییە. هەنێ کەس بەشی پێشەوەی ملیان بەرزبوونەوەیەکی هەیە زۆر کەس ئەڵێن لەوانەیە ئەمە نەخۆشی غودە بێ ڕای بەڕێزتان؟ شەرت نییە هەموو بەرزبوونەوەی غوددە بێ بەس یانی بە وازحی دیارە کە ئەو شوێنانەی بۆ غوددەیە دیارە کە ئەمە هی غوددەیە بەس هەموو بەرزبوونەوەی نا. غودە نەخۆشییەکە زیاتر لەو شوێنانەی کە شاخاوی و کوێستانییەکان و ئەوانەی کە ئاوەکانیان بە تایبەت یۆدی کەمە یان لە خواردنەکانیانە یۆد کەم بەکارێت زیاتر لەو شوێنانە هەیە. سەبەبی تریشی زۆرە یانی هۆکاری تریشی زۆرە بەڵام زیاتر هۆکاری سەرەکی کەمی یۆدە لە خواردن و لە ئاوە بەڵێ. خۆت یان هیچ کەسێکی نزیکت ئەم نەخۆشیەی هەیە؟ بەڵێ بەڵێ خێزانم لەگەڵیایەتی بەڵام ڕێژەیەکی کەمە شکور بەڵێ. هیچ پرسیارێ هیچ پرسیارێکتان هەیە بتانەوێ ئاڕاستەی دکتۆرێکی پسپۆڕ کەن لە بواری غودە؟ وەڵاهی پرسیارم ئەوەیە یانی پێم سەیرە لە لەم وڵاتی ئێمە هەر پێویستە کە خوێکان خوێ بەکارێنان یۆدی زۆر تیاابێ هەرچی خوێگە کڕی لە شوێنێ نووسیا و یۆدارە و کە تەماشاکە یۆدیشی تیا نییە نازم بۆ حسابی ئەوە بێ وا غودە نەمای لەم وڵاتەیە کەچی تەماشاکی غودە هەر زۆرە ڕۆژ بە ڕۆژ هەر زیاکە ئەمە ئەوە جگە لەوە مەسن ئەڵێن ماسی زۆر بەکاربێنە هەر ماسی زۆر بەکارێنین تەماشای غودەکە هەروەکو خۆیەتی کەم ناکا ئەو بەلام شتێکی سێر یانی پرسیارێکە لە مێشکما هەیە بەلامەوە سێرێکە ئەو کێشەیە چاک نابێت بۆ نمونە ماڵی خۆم خێزانی خۆم یۆد ئەوە خوێ یۆدارم بۆ کڕیوە ئەوە مەسەلەن ماسی زۆر بەکارێنین لە هەفتەیەکا سێ جار چوار جارێک کردن تەماشاکەن وەکو خۆیەتی غودەکەی فەرق ناکا پێم سەیرەوە. ئەم نەخۆشیە خۆت یا کەسێکی خێزانەکەت هەیانە؟ خۆم نیمە بەس پورێکم هەیەتی یانی لە خێزان سەری ماڵی دایکم ئاوا. پێت وایە نەخۆشی غودە نەخۆشیەکی بۆماوەیی بێ؟ سەری ماڵی دایکم هەیانە یانی مامی دایکم و دایکی دایکشم وابزانم هەیبووە بەڵێ نەنکم یانی. هیچ پرسیارێکت هەیە بتەوێ ئاڕاستەی پسپۆڕێکی غودەی بکەی؟ وەڵای ڕوونکردنەوە با بۆ خەڵکی یانی بزانم هۆکارەکەی چییە لە چیەوە تووشە بێ. یانی یەکێک گەر ئەو نەخۆشیەیە بێت چۆن بزانین نیشانەکانی ئەو شتانە ڕوونکاتەوە شتێکی باشە. هیچ زانیاریەکت هەیە لەسەر نەخۆشی غودە؟ خۆشحاڵم بەڵام ناوەڵا هیچ زانیاریەکم نییە ببورە. خۆت یان هیچ کەسێکی نزیکت ئەم نەخۆشیەی هەیە؟ ناوەڵا سوپاس بۆ خوا هیچ کەسێک نزیکم ئەو شتەی نەبووە. هیچ پرسیارێک هەیە بتەوێت ئاڕاستەی دکتۆرێکی پسپۆڕی بکەی لە بواری نەخۆشیەکانی غودە؟ بەڕاستی من تازە هاتوومەتەوە لە دەرەوەی وڵات بەڵام هەستەکەم یعنی چەند کەسێکم بینی ئەم ڕۆژانە وتیان تووشی نەخۆشیەکی وا بووینە بەڵام چارەسەری بکرێ باشترە بۆی ئەم نەخۆشیە بڵاوەی پێ نەکرێ لەبەرەوەی چەندێ زووتر چارەسەر بکرێ باشترە لەوەی کە زیاد بکرێ هیوادانی دکتۆرەکانی ئێرە زیاتر بە بایەخ بدەن بە بەو نەخۆشیە کە بڵاوەی پێ نەکرێ. هیچ زانیاریەکت هەیە لەسەر نەخۆشی غودە؟ وەڵایی زانیاری سەرەتایی ئەوەی کە هەم بێت یەکەم هۆکاری سەرەکی هەر نەخۆشیەک نیگەرانیە ئەوەی کە من لێی تێگەیشتبم دیلکارنگی ئیشارەی پێیە لە لە یەکێک لە کتێبەکانیا دروست یادم نەماوە کام کتێبێتی کە غودە بڵین نیگەرانی هۆکارێکی سەرەکیە بۆ غودە بۆ نەخۆشی غودە ئەوەش ئەزانم مەسەلەن کەسە نزیکەکانم هەیە مەسەلەن کە تووشی غودە بووە هەیانە کە دا ئابەزین کێشیان دا ئابەزین هەشیانەوە پێچەوانەوەم کەسی نزیکی خۆم فووی تێ بووە قەڵەو بووە هینا تووشی نەخۆشی غودە بوو جای بێتاقەت بوو و جاری واشە کە نیگەرانەکەی زۆرە بێت هەستەکەم ئازار و نەخۆشی غودەکەی زیاتر سەری لێ هەڵەیات. پێت وایە نەخۆشی غودە نەخۆشیەکی بۆماوەیی بێ؟ تەبعەن تەئسیری ئەبێت تەئسیری بێت جینار بەڵام ئەمە پزیشکان باشتر دەزانن من ناتوانم بڵێم بۆ مایە لەوانەیە مەسەلە بمە هۆکاری ئەوەی کە خەڵکی عەزێت بەم خەڵکی بترسێنم بەڵام پزیشکەکان باشتر دەزانن. بەڕێزتان هیچ پرسیارێکتان هەیە بتانەوێت ئاڕاستەی پسپۆڕێکی نەخۆشیەکانی غودەی بکەن؟ بەڵێ پرسیارەکەی من ئەوەیە مەسەلەن غودە لە چیەوە سەرچاوە ئەگرێت چۆن خۆمانی لێ پارێزین و چۆنیش خوای نەگەر دە کەسێک گرتی نەگاتە ئەوەی کە لۆی سەر هەڵبان نیشانەکانی ئەوەلی نیشانە سەتاییەکانی ئەوە چی بووی کە مەسەلەن زوو فریا بکەین خۆمانی لە چارەسەر بکەین. هیچ زانیاریەکت هەیە لەسەر نەخۆشی غودە؟ غودە ئەونەی کە من تێگەیشتبێتم دوو جۆر غودە هەیە ئەو دوو جۆرە بە ماناکەی خۆمان نوعێکیان هەیە زۆر ئەخۆی ئیشتیات ئەکاتەوە ئەوە بێتە زیاتر قەڵەوکردنە نوعێکی دووەمیان هەیە کە ئیشتیات ئەگرێ ئەو نەفەرە ئەپوکێتەوە لاواز ئەبێ بە هیوای کە هیچ کەس تووشی ئەو نەخۆشیە نەبێت لەبەرئەوەی هەم خەمنۆکیش زیادەکا هەم بۆ ئینسانەکەش قەلەقی ئاژی. بەڕێزتان یا هیچ کەسێکی خێزانەکەتان ئەم نەخۆشیەتان نییە؟ نەوەڵا نەوەڵا سوپاس بۆ خوا نەوەڵا نیمانە. هیچ پرسیارێک هەیە بتەوێت ئاڕاستەی پسپۆڕێکی تایبەتی نەخۆشیەکانی غودەی بکەیت؟ وەڵا ئەو پرسیارە زۆر جوان بوو یانی ئەوە بە بۆچوونی من سیمینار بکرێ لێ تێگەیشتن بکرێ هۆی دروستبوونەکانی باس بکرێ چۆن بتوانین خۆمانی لێ بپارێزین و بە چی چارەسەر ئەکرێ ئەوە زۆر گرنگە. هیچ زانیاریەکت هەیە لەسەر نەخۆشی غودە؟ نەخێر نەوەڵا هیچ زانیارێکم نییە دەربارەی نەخۆشی غودە بەس ئەوەنە کە هەستی پێکەم غودە بێ بەهۆی توشبوونی ئاڵاوساندنی ئەملاولای شەویلکەکان قوڕگ. خۆت یا هیچ کەسێکی ئەندامی خێزانت ئەم نەخۆشیەیان نییە؟ نەخێر هیچ کەس نییەتی لەو خێزانەی منە. هیچ پرسیارێک هەیە بتەوێت ئاڕاستەی پسپۆڕێکی نەخۆشیەکانی غودەی بکەیت و وەڵامی زانست و دروست باتەوە؟ وەڵاهی هیچ تووشێکی ئەو نەخۆشیە نەبووین کە تا گرفتێکی وای دروست کردبێ بۆ ئێمە و بتوانم پرسیاری لەسەر بکەم. هیچ زانیاریەکت هەیە لەسەر نەخۆشی غودە؟ پێشەکی بەخێر بێن سەرچاو. بەڵێ من لە خێزانەکەی خۆما دوو کەسمان تووشی غودە بووین خوشکێکم برایەکم هەمان شت ئێستا خۆشم توش بووم نازانم بۆ ماوەیە یان ناوان زانیاریەکم لەسەرەوە نییە بەس خوشکەکەم عەمەلیاتیشی کردووە هەڵیشیاوەتەوە. هیچ پرسیارێک هەیە بتەوێت ئاڕاستەی پزیشکێکی پسپۆڕی نەخۆشیەکانی غودەی بکەیت؟ بەڵێ من پرسیارێک لەو پزیشکە بەڕێزە ئەکەم ئایا ئەو کەسانەی کە غودەیان هەیە عەسەبین؟ ئایا ئەو کەسانەی کە غودەیان هەیە ڕاست کە ڕاستە تێکچوونی هۆڕمۆنەکانە مووی ئەو کەسە زیاکات عەسەبیە بێت؟ دایمە شان و مل و سەرێشەی لەگەڵایە من خۆم ئەو نیشانانەم تیایە. زانیاری تەواوم نییە بەس. ئەڵێنی نیشانەکانی ئەوەیە کە دەست عەرەق ئەکاتەوە و دڵی بە پەلە لێیە و یعنی هیلاکی پێوە دیارە ئازار لە جومگە و شتەکان تا پەیا بێ بەس ئەوەنە زانیاری بێ لەسەری. خۆت یان هیچ کەسێکی خێزانەکەت ئەم نەخۆشیەیان هەیە؟ نا شوکر نەوەڵا هیچمان نیمانە لەو نەخۆشیە. هیچ پرسیارێکت هەیە بتەوێ ئاڕاستەی پسپۆڕێکی نەخۆشیەکانی غودەی بکەیت و وەڵامی زانستی دروست وەربگری؟ وەڵایی ئەمەوێ بزانم یانی هۆکاری سەرەکی چییە بۆ ئەوەی کە کەسێک تووشی نەخۆشی غودە ئەبێت تۆزێک لەواچێ ئێمە خوێکە یانی خوێکە هۆکار بێ بۆ بەس سەبەبی تریش هەیە ئەمەوێ بە تەفاسیل یانی ئەوە ڕوون بکرێتەوە کە سەبەبەکانی چییە؟ خوشکێکم غودەیەتی زۆر زۆر جاری وایە عەسەبیەکات ئەوە نیە بێتاقەتیەکات هیچ ناخوات ئیتر ئاوا زۆر جار بێتاقەتیەکات. هیچ زانیاریەکت هەیە لەسەر نەخۆشی غودە؟ وەڵا غودە لە نەخۆشیەکی خەم و خەفەت و ناڕەحەتی زۆرەوە دەردێنا هەر ئەوەندە. خۆت یان هیچ کەسێکی ئەندامی ماڵەوەت ئەم نەخۆشیەیان هەیە؟ نەشکور کەسمان نیەتی. هیچ زانیاریەکت هەیە لەسەر نەخۆشی غودە؟ نەخۆشی غودە بەڵێ هەیە غودەی دەرەکیە غودەی ناوەکیش هەیە غودەی ژەهراوی هەیە بەڵێ غودەی سام پیاڵێن بەڵێ. خۆت یان هیچ کەسێکی ئەندامانی ماڵەوت ئەم نەخۆشیەیان هەبووە؟ بەڵێ من بەڕەحمەت بێ دایکم هەیبوو بەڵێ دەرەکی بوو ئا لە مەنتیقەیا بوو بەڵێ. پێت وایە نەخۆشی غودە نەخۆشیەکی بۆماوەیی بێ؟ هەستەکەم بەڵێ بەڵێ بۆماوەییە. پرسیارێکت هەیە بتەوێ ئاڕاستەی پسپۆڕێکی نەخۆشیەکانی غودەی بکەی؟ وەڵای پرسیارەکەم ئایا غودەی دەرەکی بێ یان ناوەکی بێ؟ یانی بە زووترین کات یانی لا عملیات کرێ باشترە یان ئاوا یانی یانی مەسەلەن. سپاس باوکارم سومەیا بۆ ئامادەکردنی ئەم ڕاپرسیە. کاک دکتۆر وەکو لە ڕاپرسیەکە بینیمان بەشێک لە هاوڵاتیان زانیاریان هەبوو بەشێکی تریشیان زۆر زانیاریان نەبوو با بڵێین و کۆمەڵێک پرسیاریان کرد کە ئێمە لە ئەسنای دیمانەکە بەشێکیمان باس کردبوو بەڵام هەنێکیان ئێستا باسەکەینەوە تەبعەن دیارە پرسیاری سەرەکی بەرنامەکەمان ئەوە بوو کە لە خەڵک پرسین ئایا غودە بۆ ماوەیە هەنێکیان زانیان هەنێکیان نەخێر وەڵامی بۆ بەڕێزت بۆ ئەم پرسیارە چییە؟ تەمەن تیانە بۆ ماوەییە بۆ ماوەی دەورێکی گەورە ئەبینێ وەک وتم لەوانەی کە ئەپوکێتەوە جاری وایە بۆ ماوەی دەرەچێ بەڵام هەندێکیشیان تیایە بۆ ماوەی نییە و خۆی لە پڕا دروست دەبێت شەرت نییە هەمووی بۆ ماوەیی بێ شەرت نییە کەسێک دایک و باوکی غودەی هەبوو ئیلا و بیلا با بڵێین ئەمانیش ئەیگرن بە شتی وا نییە. زۆر باشە کاک دکتۆر با پرسیارەکانی هاوڵاتیان باس بکەین یەکێک دەڵێ ئایا غودە چارەسەری بنەبڕی و تەواوەتی هەیە؟ ئەگەر جۆرەکەی بدۆزینەوە زۆربەی کات چارەسەری بنەبڕی هەیە. زۆر باشە یەکێکی تر ئەڵێ دەکرێت کەسێک دوای نەشتەرگەری دووبارە تووشی غودە بێتەوە یاخود حاڵەتەکەی سەر هەڵباتەوە؟ بەداخەوە هەمانە تەبعەن جاری وایە تۆ ئەو غودەیە تەمەن هەمووی لانابەی بەشێکیانی لا ئەبەی ئەوی کە ئەزانیت مشکیلە بۆ نەخۆشەکە دروست ئەکا جاری وایە لەو بەشە کە ماوەتەوە ئەویش دەست پێ ئەکاتەوە بە عەینن حاڵەت. بەڵێ کاک دکتۆر کۆتا پرسیار دەڵێ ئەو خوێی کە ئێمە ئیخۆین ڕۆژانە یۆدی تیایە هۆکار چیە کە ئێمە سوود لەو یۆدە نابینین؟ ئێمە سوودی لێ بینی وەکو باسم کرد ئەگەر ئەو یۆدە نەبوایە ئەو مشکلەی لە حەفتا و شەستەکانا هەبووە زۆر زۆر بەربڵاوە بوو لێرە بەڵام ئەم نەخۆشی غوددانی کە هەیە وەکو وتم ئەمە میکانزمێکی ترە پەیوەندی بە نەقسی یۆدەوە نییە. بەڵێ زۆر سوپاس دکتۆر زانیار نوری ئاغال پزیشکی پسپۆری هەناوی سوپاس بۆ کاتێ بە ئێمەت بەخشی سوپاس سوپاس بۆ بۆ ئێوەش دەستان میوانداریەکەت خۆش. ئازیزانم بۆ هیوای توانیبێتمان وەڵامی زۆرینەی پرسیارەکانی ئێوەمان دابێتەوە وەکو هەمیشە لەسەر تەوەری داهاتووی بەرنامەکەمان دەتوانن پرسیارەکانتان لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک لە پەیجی زانکۆی پۆلەتەکنیکی سلێمانی بۆ ئێمە بنێرن. لە بڕگەی ئەمجارە و دەرمانەکان باس لە دەرمانێکی نوێ ئەکەین. با بزانین ئەو دەرمانە چییە کە بەکارئەهێنرێت لە کاتی هەبوونی غودە، لە چی پێکهاتووە و کار و گرنگی چییە و زیانە لاوەکییەکانی چین. پاش ئەوەی نیشانەکانت تیا دەردەکەوێت و سەردانی پزیشکی پسپۆڕەکەی، پزیشک کۆمەڵێک پشکنینی بۆ دەنووسێت کە پێویستە لە تاقیگە جێبەجێیان بکەی. بۆی بزانین ئەو هەنگاوانە چین کە لە تاقیگە جێبەجێ دەکرێت و کارەکان چین، بینەری ئەم بڕگەیە بن کە هاوکارم محەمەد ئامادەی کردووە. سڵاو. لەم بڕگەی ئەمڕۆمدا باس لە فەحسی غودە ئەکەم. ئەم فەحسە چییە، چۆن ئامادە ئەکرێت و چۆن مامەڵەی پێ لەگەڵدا ئەکرێت لە نێو تاقیگەکاندا؟ بۆ ئەم مەبەستە هاتوومەتە تاقیگەی نوا لە شاری سلێمانی و بە شێوەیەکی کرداری کە کاک شڤان دەرچووی بەشی بایۆلۆجییە و کارکردنی ڕۆژانەی لەسەر ئەم ئامێرەیە بۆمان شی ئەکاتەوە ئەم فەحسە چییە، چۆن حازرەکرێت و چۆن ئامادەکرێت و لە پاشان خوێندنەوەی ئەنجامەکانی ئەم فەحسەشمان بۆ ڕوونەکاتەوانێ، بەڵام پێش ئەمە با پێکەوە بینەری ئەم ڕاپۆرتە بین کە لەسەر غودە ئامادەمان کردووە. مێژووی شیکاریەکانی پەریزادە ڕژێن، بۆ دیاریکردنی کێشەکان کە لەم ڕژێنەدا ڕوودەدەن چەند شیکاریەک ئەنجام دەدرێت و لە کۆندا زۆر ڕێگە بەکارهێنراوە بۆ دەستنیشانکردنی ئەم کێشە و گرفتانە، بەڵام شیکاریە مۆدێرنەکان کە لە دوای ساڵانی 1960 ەوە سەریان هەڵدا لە سەرەتادا تەنها بڕ و ڕێژەی چەند هۆرمۆنێکیان دیاری دەکرد کە بەرپرس بوون لە کارکردن و تەندروستی ئەم ڕژێنە. ئەوانیش بریتی بوون لە total thyroxine، بڕی گشتی هۆرمۆنی ثایرۆکسین، کە بە T four ناسراوە و هاوکات T three شی پێوانە دەکرد، بەڵام لە ئێستادا شیکاریەکانی ڕژێنی پەریزادە زۆر وردن و و ژمارەیەکی زۆر فراوانتر لە هۆڕمۆنەکان پێوانە دەکەن کە ئەمەش دەبێتە هۆکار بۆ دەستنیشانکردنی نەخۆشەکانی غوددە بە شێوەیەکی ڕاست و دروست. سڵاو کاک شڤان ئەم کاتەو باش ماندوو نەبی. سڵاو بەخێربێن بۆ تاقیگەکەمان سەرچاومەت. بژی سوپاس. ئەو فەحسانە چین کە بۆ دیاریکردنی نەخۆشەکانی غودە ئەنجام ئەدرێن و چۆنیش ئەنجام ئەدرێن؟ بە شێوەیەکی گشتی کۆمەڵێک فەحسی سەرەتایی بەکارئێنرێ بۆ دەستنیشانکردنی نەخۆشیەکانی غودە لە ناویاندا TSH، T three، T four و بە هەمان شێوە لەگەڵ T three و T four دا هەنێ جار فەحسەکانی free T three و free T four یش بۆ نەخۆش ئەنوسرێت. لە هاوپێچ لەگەڵ ئەمانەیان کۆمەڵێک فەحسمان هەیە بۆ دەستنیشانکردنی نەخۆشیە autoimmune disease ەکان واتە ئەو نەخۆشیانەی کە بەرگری لەش دژی کارکردنی ئیشی ڕژێنی غودە و ڕژێنی هاندەری غودە هۆرمۆنی هاندەری غودە کار دەکات لە نێوانیانە thyroglobulin کە بە TG ناسراوە و anti thyroglobulin anti TG و TPO thyroid peroxidase و TSH receptor کە anti TSH receptor antibody ناسراوە. ئەم فەحسانە بەکارێنرێ بۆ دەستنیشانکردنی نەخۆشیەکانی غودە و دیاریکردنی چارەسەرێکی گونجاو بۆ نەخۆشەکان. زۆر کات نەخۆشەکان پێش ئەوەی کە تێستێکیان بۆ ئەنجام بدرێ پێیان ئەوترێت هەشت سەعات پێشەوە دوانزە سەعات پێش ئەوە نان مەخۆن هیچ مەخۆن ئامادەکاری بۆ بکرێت بۆ ئەم فەحسانە چ ئامادەکاریەک پێویستە بکرێ؟ شیکاریەکانی غودە پێویستی بە هیچ ئامادەکاریەک نییە، بە شێوەیەکی ئاسایی نەخۆش دەتوانێت ڕاستەوخۆ سەردانی تاقیگەکەمان بکات و ئێمە ڕاستەوخۆ خوێنەکەی لێ وەربگرین پێویست بە هیچ ئامادەکاریەک ناکەم هەندێک جار دکتۆر ڕەنگە پێی ڕابگەێنێت کە عیلاجەکانی بوەستێنێ یان لە دوای کۆتاییهێنان بە کۆرسی عیلاجەکانی سەردانی تاقیگە بکات بۆ ئەنجامدانی شیکاریەکە ئەگینا پێویست بە هیچ ئامادەکاریەک ناکات نان بخوات یان نان نەخوات. ئێوە چی ئامێرێک بەکارهێنن بۆ ئەنجامانی ئەم تێستە؟ ئێمە بە گشتی سوود لە ئامێری Cobas ی E 411 وەرەگرین بۆ ئەنجامدانی بەشێکی زۆر لە شیکارییەکانی غوددە ت لە ناویانا وەکو باسم کرد T three، T four، TSH، free T three و free T four و بەشێکی تر لە autoimmune disease ەکان کە لە ڕێگەی Cobas ی E 411 ئێمە ئەتوانین سوود لە ئەنجامدانی وەربگرین بۆ دەستکەوتنی نەتیجەیەکی ڕاست و دروست. فەرموو باسێکی ئامێرەکەمان بۆ بکە، بەشەکانی چین و گرنگترین بەشەکانی کە ئێوە بەرکەوتەتان لەگەڵا هەیە و sample ی نەخۆشەکەش بەرکەوتەی هەیە لەگەڵیا، ئەو بەشانەمان بۆ باس کە. ئێمە بۆ دەستنیشانکردنی شیکاریەکانی غودە سوود لە Cobas ی 411 وەرەگرین و بەشێکی زۆر لە شیکاریەکانی وەکو باسم کرد T three، T four، TSH و بەشێکی زۆر لە شیکاریەکانی تری غودە ئەتوانین بەم ئامێرە ئەنجام بدرێت و نەتیجەیەکی ڕاست و دروستمان دەست بکەوێت. ئێمە سەرەتا بۆ ئەنجامدانی شیکاری غودە پێویستمان بە gel tube ە. gel tube لە تاقیگەکەمانە لە بەشی سەحبی خوێن نزیکەی سێ سیسی خوێن لە نەخۆشەکە وەرەگیرێت ئەکرێتە ئەم tube انەوە، ئەم tube انە جێڵێکی تایبەتی تیایە بۆ جیاکردنەوەی سیرەمی نەخۆشەکە لە خوێنی نەخۆشەکە لە خرۆکە سوورەکانی نەخۆشەکە و سیرەمی نەخۆشەکەمان بۆ لە یەکتری جیاکاتەوە و هەندێک لەم gel tube انە clot activator ی تیایە کە یارمەتی ئەوە ئەیات کە خوێنەکە خێراتر ئامادە ببێت بۆ بەکارهێنانی لەلایەن جیهازەکەمانەوە. دوای ئەوە بەشێک لە سیرەمی نەخۆشەکە، کە ئێستا لێرە نمونەیەکی سیرەمی نەخۆشەکەمان لایە، بەشێک لە سیرەمی نەخۆشەکە ئەکرێتە ناو ئەم cup انەوە بەم شێوەیە. بەشێک لە سیرەمی نەخۆشەکە ئەکرێتە ناو cup انە cup ەکانەوە و ئەدرێت بە ئامێرەکەمان بەم شێوەیە. ئێستا ئەمە بەشێکە لە سیرەمی نەخۆشەکەمان. ئەیەینە بەشی داخڵکردنی sample لێرەوە. لە ئەو خانەی کە دیاریەکەین. لێرە ئەچینە سەر بەشی لێرە نەمبەرەکەی دیاریەکەین لێرە ژمارە یەک ژمارەیەک لێرە دیاریەکەین پاشان ناوی نەخۆشەکە لێرەیا ئەنووسین نەخۆشەکەمان ناوی چییە لێرەیا بە ئیسراحەت ناوی نەخۆشەکەمان ئەنووسین ئەمانە تایە دەرەچێت ناوی نەخۆشەکەمان ئەنووسین پاشان لێرە sample ەکە ئەخینە ئەو وێڵەی کە لێرەوە دەستنیشانمان کردووە لێرە شتێکمان هەیە بۆ stop کردنی ئامێرەکەمان بۆی ئامێرەکە بزانێت لە دوای ئەم sample ە ئیتر sample ی تر نییە و ئەوەستێت لە ئیشکردن لە ئیشکردن لەسەر وەرگرتنی sample لێرەوە ئەمە داخینەوە لێرە بەشی kit ەکانمان هەیە هەر فەحسێک هەر شیکاریەک لێرە kit ێکی تایبەتی خۆی هەیە ئەمە kit ەکانمانە لێرە kit ەکانمانەکەینە ئەم وێڵانەوە هەر ئامێرێک kit ی تایبەت بە خۆی هەیە ئەمە alarm یە نابێت لە کاتی کارکردنا دەستکاری هیچ بەشێکی ئامێرەکە بکەیت چونکە ئەبێتە هۆی دروستبوونی ئەم alarm انە لێرە بەشی kit ەکانمان هەیە kit ەکانمان هەمووی داخلی ئێراکەین ئەم kit انە بە دوو شێوە سەر قەپاغەکەی داخرێت کاتێک ئەکرێتە سەلاجەوە پێویستە لە ناو سەلاجە بە تەواوەتی سەر قەپاغی ئەم kit انە دابخرێت کاتێک ئەکرێتە ناو ئامێرەکانمانەوە بە نیمچە کراوەیی سەری kit ەکانمان بەجێ هێڵین بەم شێوەیە دوایەوە ئەکرێتە ناو بەشی kit ەکانەوە لێرە ئەمە پێویستە دابخرێت بەردەوام بۆی بە ئامێرەکەمان بەدوور بێت لە هەر پیسبوون و تەپ و تۆزێک بۆ چوونە ناو بەشی kit ەکانەوە لێرە بەشی tip اتمان هەیە لەگەڵ cap ەکانە لێرە ئەمانە هەمووی disposable ە بۆ هەر نەخۆشێک و بۆ هەر تێستێک لە کاتی وەرگرتنی هەر sample ێکە ئامێرەکە خۆی ڕاستەوخۆ ئۆتۆماتیکی دانەیەک لەم tip انە هەڵەگرێت و ئیش فەحسەکەی پێکات و بەش فڕێ ئەیاتە بەشی ئێرەوە ئێرە بەشی solid waste ی ئامێرەکەمانە لێرەوە بەشی بەڵێ بەشی پاشەڕۆی ئەم tip انەیە ئەم cap و tip انە لە پاش بەکارهێنان فڕێ ئەدرێتە ئێرە و لێرەوە پاشەڕۆکانی فڕێ ئەدرێت لە دوای ئەمانە بەشی liquid waste مان هەیە بەشی پاشەڕۆ شلەکان و بەکارهێنانە شلەکانی جیازەکە لێرە ئەم دوو پاش cap kit ەمان هەیە بەکارێنرێ بۆ ئیشکردنی جیازەکە و پاش ئەوەش waste ەکەی پاشەڕۆکەی ئەکرێتە ناو ئەم دەبانە و ئێمە ڕۆژانە ئەمانە پێویستە پاک بکەینەوە و بیڕێژین. لە پاش دەرچوونی ئەنجامەکانی شیکارییەکە، لێرەوە لەسەر شاشە ئەنجامەکانمان دەرەچێ و لێرەشەوە لە ڕێگەی پرینتەرێکەوە نەتیجەکانمان پرینت دەکرێ بەم شێوەیە، ئێستا ئەم نەخۆشەمان کۆمەڵێک فەحسی هەیە لە نێوانیشیانا T three و T four و TSH و شیکاریەکانی غودەی تیایە، لێرەوە ئەتوانین پرینتی بکەین و ئامێرەکە خۆی ئۆتۆماتیکی ئەم ئیشەمان بۆ ئەکات و لە پاش دەرچوونی ئەنجامەکە نەتیجەکانمان لێرەوە بۆ پرینت ئەکات. ئەمە ئەنجامی شیکاری نەخۆشیەکەیە لێرەوە بۆ نمونە free T three بۆ کراوە free T three ەکەی شەشە free T four بە هەمان شێوە ئەنجامەکەی لە تەنیشتی ئەوە نووسراوە لەگەڵ ئەو unit ەی کە ئامێرەکەمان شیکارەکەی پێ خوێندۆتەوە لە دوای دەرچوونی ئەم نەتیجەیە ئێمە لە ڕێگەی فۆرمی تایبەتی تاقیگەکەمانەوە کە هەموو normal range و هەموو ڕێژەی ئاسایی و نائاسایی شیکارەکەی لەسەر تۆمار کراوە نەتیجەکان ڕەوانە ئەکەینەوە بۆ لای دکتۆر و دکتۆر لەسەر ئەم شیکاریانە بڕیار ئەیاکایە ئەم نەخۆشە غودەکەی بەرزە یان نزمە واتە زیاد ئیشەکایان لە حەدی تەبیعی خۆی کەمتر ئیشەکات. شیکاریەکان بۆ دەستنیشانکردنی نەخۆشەکانی غودە بەم شێوەیە لەنێو تاقیگەکاندا ئامادە ئەکرێن. سوپاس بۆ تاقیگەی نوا کە هاوکارمان بوون هەر تەندروست بن. گەر دەتانەوێ ئاشنا بن بەو میوانەی کە گرنگ و بەسوودن بۆ نەخۆشی غودە، فەرموون بینەری ئەم info یە بن کە هاوکارم ڕاستی ئامادەی کردوون. پێنج خۆراکی بەسوود بۆ ڕژێنی پەریزاد. گیای دەریایی، دەوڵەمەندە بە ئایۆدین. ڕژێنی پەریزاد ئایۆدینی پێویستە بۆ کارکردن بە دروستی. هێلکە، سیلینیۆم و ئایۆدینی تێدایە. پێکەوە بەرپرسن لە ڕێکخستنی ڕژێنی پەریزاد. ماست، بەگشتی شیرەمەنیەکان سەرچاوەیەکی باشن بۆ ئایۆدین. گۆشت، خواردنی گۆشت سەرچاوەیەکی باشە بۆ زینک، زینک کانزایەکی گرنگی دیکەیە بۆ ڕژێنی پەریزاد. توتڕک، بەهۆی بوونی ڕێژەیەکی بەرزی دژە ئۆکسانەکان، ئەگەری تووشبوون بە شێرپەنجەی پەریزاد کەم دەکات. تەواوی بڕگە و بابەتەکانی ئەمجارەمان پێشکەش کردن، بەو هیوایە سوودێکی باشمان بە ئێوە گەیاندبێت. تەندروست و لەش ساغ بن.